هەبوو نەبوو کەس لە خوای گەورەتر نەبوو، لە ماڵی جوتیارێک کۆمەڵێک گیانلەبەر هەبوو کە زۆر برسیان بوو، یەکێک لەوانە کەروێشکی زیرەک بوو، چوو بۆ لای فیلی هاوڕێی و پێی گوت، فیلی هاوڕێم هاوکاری مەکەی خواردنێک پەیدا بکەین؟ فیل گوتی، ئۆ نا، بڕۆ بۆ لای سمۆرەی هاوڕێمان. کەروێشک چوو بۆ لای سمۆرەی هاوڕێی و پێی گوت، سمۆرەی هاوڕێم هاوکاری مەکەی تا خواردنێک پەیدا بکەین و بەیەکەوە بیخۆین؟ سمۆرە گوتی، ئۆ نەخێر، بچۆ بۆ لای سەگی هاوڕێمان. کەروێشک چوو بۆ لای سەگ و پێی گوت. سەگی هاوڕێم، دێ لەگەڵما بچین خواردن پەیا بکەین و بەیەکەوە بیخۆین؟ سەگ گوتی. واز لە من بێنە، من ئەوەنە برسیمە ناتوانم بێم لەگەڵت. کەروێشکی ژیر کۆڵی نەدا و چووە دەرەوە تاوەکو خواردن پەیدا بکات. گەڕا و گەڕا بینی چەند دەنکە گەنمێک لەسەر زەوی کەوتووە و ئەویش بیری لێ کردەوە کە چی لێ بکات، هەڵیگرت و بە دڵخۆشی چوو بۆ لای هاوڕێکانی، گەنمەکەی پیشانی هاوڕێکانی دا و گوتی. بۆ ئەم گەنمانە هیچ بیرۆکەیەکتان هەیە؟ هەموویان پێیان گوت، نەخێر، ئەم چەند دەنکە گەنمە چی لێ بکەین، بە کەڵکی هیچ نایەت. کەروێشکی ژیر کۆڵی نەدا و بیری کردەوە و چاڵێکی هەڵکەند و دەنکە گەنمەکانی خستە ناوی و سەری داخست. شەوی بەسەردا هات و باران باری. بۆ چەند ڕۆژێکی دواتر گەنمەکان چەکەرەیان کرد و سەریان دەرهێنا. کەروێشک، هێی هاوڕێیان سەیری ئەمە بکەن چی لێ هاتووە؟ هاوڕێکانی گوتیان، ئەوە چییە باوەڕ ناکەین بەشی هەموومان بکات. یەکێکی تریان گوتی، ئەی من پێم نەوتی بێ کەڵکە و بە کەڵکی هیچ نایە، سوودی نییە وازی لێ بێنە؟ کەروێشک گوتی، زۆر باشە خۆم هەوڵێم شتێکی لێ بکەم. کەروێشک بەردەوام خزمەتی گەنمەکانی ئەکرد و ئاگاداریان بوو تا گەورە بوون. ڕۆژ هات و ڕۆژ ڕۆیشت، گەنمەکان گەورە بوون و پێگەیین. کەروێشک چووە لای هاوڕێکانی و دووبارە داوای یارمەتی لێ کردن، بەڵام هیچ کامێکیان یارمەتیان نەدا لە دروێنەکردنی گەنمەکان. کەروێشک ناچار خۆی گەنمەکانی دروێنە کرد و زۆر دڵخۆش بوو. بوو بە شەو، بەیانی خۆر هەڵهات. کەروێشک بە دڵێکی خۆشەوە هاتە دەرەوە، سەیری هاوڕێکانی کرد و گوتی، هاوڕێیانم! کێ ئەیەوێت بزانێت بیرۆکەکەم چییە؟ کەسیان جوابیان نەدایەوە. خۆی بە تەنیا دەستی کرد بە هاڕینی گەنمەکە و کردی بە ئارد. بە بڕوابوون بە خۆیەوە دەستی کرد بە شێلان و کردی بە سەموون. چوو بۆ لای هاوڕێکانی، هاوڕێیانم وەرن سەیری کەن بزانن چیم کردووە. هاوڕێکانی بۆن و بەرامەی سەموونی گەرمیان کرد و داوایان کرد کە بیخۆن لەگەڵی، زۆر تامەزرۆی بوون. کەروێشک گوتی. نەخێر، ئەوە تەنها بەشی خۆمە و بەرهەمی ماندووبوونی خۆمە. هاوڕێکانی زۆر دڵتەنگ بوون و زۆریش برسیان بوو. کەروێشک گوتی، دەی قەیناکە ئەمجارەیان وەرن بیخۆن لەگەڵم. هاوڕێکانی زۆر دڵیان خۆش بوو و بەڵێنیان بە یەکتری دا کە لەمەودوا هاوکاری یەکتری بکەن. بۆیە هاوڕێیانی خۆشەویستم، منداڵە چاوگەشەکان، لەم چیڕۆکەوە فێر دەبین کەوا یارمەتی یەکتری بدەین، بەتایبەت لەناو باخچەکەمان، باخچەی کلێڤەر، دەبێ هاوکاری یەکتری بکەین و هاوکاری مامۆستاکانیشمان بکەین. تا چیڕۆکێکی تر خواتان لەگەڵ.